بابەتی کۆرۆنا و لێککەوتەکانی کۆرۆنا نەکە لە کوردستان بەڵکو لە سەرانسەری جیهاندەوە. ڕاستی ئەوەی زۆر زۆر گرنگگە کە باسی بکەین ئەوەیە کە چۆن بتوانین ئێمە خۆمان لە هەرێمی کوردستان لەناو ئەو هاوچێشە ئیقلیمی و جیهانیانەدا ببینینەوە. لێککەوتەکانی کۆرۆنا خۆتان دەزانین لێتر ڕۆژانە گۆڕانکاری گەورەی بەسەردادێ ئەو تێگەشتنەی سەرەتا هەمان بووکە لە سین بڵاوبووەوە تا گەیشتە ئێستا زۆر زۆر جیاوازی بەسەردات و نەکەر ئێمە تەنانە شارەزاین و پسپۆڕانیش پێیان وایە ئیتر ئەو زانیارە گرنگەی کە ئێستا هەمانە سەرەتا لەسەر لێککەوتەکانی کۆرۆنا نەمان بووە. جا ئەگەر لەگەڵم بن من پرێزنتیشنێکم هەیە، پێم باشە لە ڕێگای پرێزنتیشنەکەوە شتەکان شەرح بکەین و ماوەی دە 15 خولەکێک من پرێزنتیشنەکەم پێشکەش دەکەم. دواتر خۆشحاڵ دەبم گفتوگۆیەکی باشمان هەبێت لەسەر ئەم بابەتە. شێر سکرینەکەم دەکەم لەگەڵم بن. زۆر باشە. بەڵێ جم دەنگم دەگا بەڕێزان دکتۆر ئەحمەد. زۆر باشە. شاشەکە تەمەن وەکو وتم زۆر چاکە. جیهان دوای کۆڤID-19 کۆرۆنا کۆڤID-19 و هەرێمی کوردستان لەناو هاوچێشە جیهانیەکاندا پێم باشە بەوە دەست پێ بکەین کە کاریگەری کۆرۆنا بەگشتی بزانین لەسەر چی هەیە. تەبان کاریگەری لەسەر هەم شتێکەیە، بەڵام بەگشتی لەسەر سێ بواری زۆر گرین کاریگەری هەیە. وشیان تەندروستییە یەکەمیان، دواتر ئابوریە، ئینجا سیستەمی ڕامیاریە. ئیتر کە ئەم سێ شتە بەیەکۆشکەوە بووبنەوە کە هەر سێکیان لە ژێر هەڕەشەی کۆرۆنا و پەتای کۆرۆنا بن، وەکو ئینگلیز دەرێ دێڤستەیتین، دەبێت چاوەڕێی لێککەوتەی خراپ بکەینەوە. لە ڕووی تەندروستییەوە ئەگەر سەیری بکەی ئێستا کە جیهان تقریبا زیاتر لە 3 ملیۆن خەڵک توش بووە و نزیکەی 220 هزار کەس تا ئەم لەحزەیە جیانیان لەدەستداوە. سەرەتای بڵاوبوونەوەی لە ئیتالیا کە دوای ئەوەی کە لە چینەوە گەیشتە ئیتالیا، ڕۆژنامەیەکی بەریتانی هەر بۆ زانیاریتان دەڵێ لە باشترین حاڵەتدا 15 ملیۆن کەس دەمرێتن لەگەڵ بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا. هیوادارم ئەو کەسێکە و لێکدانەوەی کردووە قسەی کردووە هەڵە بێتن، بەڵام ڕۆژ بە ڕۆژ دەبینین ئەم ژمارانە بەرەو سەرەوە دەڕۆن تا گەیشتە ئەوەی کە ملیۆنە خەڵک بیگرێت چوار مانگی برد. بەڵام لە دوای ئەوەوە بە یەک هەفتە بوو بە 2 ملیۆن، بە 12-13 ڕۆژ دواتری ئەوە بوو بە 3 ملیۆن کەس لە جیهاندا ئێستا کە تووشی ئەو پەتایە بووە. لە ڕۆکەی ترەوە ئەگەر سەیری بکەن لە ڕووی ئابوریەوە، هەر خۆتان دەزانن تەبان دەرمانی ئابووری چین و ئەمریکا یەک لە کاریگەری هەرە گرنگەکان دەبێتن لەسەر هەموو دنیا. چین و ئەمریکا دوو وڵاتی زۆر گەورەی جیهانن کە ئیقتصادی ئەوان ئیتر هەل لە بۆ نمونە لە خانوبەرە و عقارات و لەوە بگرە تا دەگاتە ئەوەی سوپلای چین کە ئێستا دواتر پۆزێ دوای ئەوە باسی دەکەم، هەتا کە دەگاتە ئەوەی کە فەرمانبەرەکان و کارمەندانی ناو وڵاتی ئەمریکا، ناو وڵاتی چین قوتی خەڵک و مەعاشەکانیان چی بەسەردە کاریگەری هەیە لەسەر تەواوی ئابووری جیهان. و هەروەها ئەوروپاش دووچاری گرفتێکی زۆر گەورە بۆتەوە. ئەوروپا بەردا لەو پەتایش دووچاری گرفتی ئیقتصادی گەورە بوو بۆ جە ئەم پەتایە زیاتر کارەکەی بۆ ئەوروپا قورس کردووە و تووشی حاڵەتێکی زۆر خراپ هاتووە. و ئێستا کە ئەو وڵاتانی کە زۆر زۆر بە پەتای کۆرۆنا و دەناڵێنن، وڵاتی ئیتالیا، ئیسپانیا، بریتانیا، لەگەڵ فەرەنسا، وڵاتەکانی دیکەش تەبعاً، بەڵام ئەم چوار وڵاتە زۆر کە کۆلگە بەشێکی زۆرن لە کۆلگە سەرەکیەکەی ئەوروپا و ئیتحادی ئەوروپاش بە هەمان شێوە ئیترامانە زۆر خراپ پێوە دەناڵێنن. ئەم
پتایە توانیویەتی کاریگەری لە چی بکاتن کاریگەری لە کەرتی کۆمپانیا و بزنەسەکان کردووە زۆربەی هەرە زۆری کۆمپانیاکان لە جیهاندا لە کار کەوتون ئیتر لە کۆمپانیای تەیارەوە بگرە لە کۆمپانیای دروستکردنی سەیارەوە بگرە لە کۆمپانیای دروستکردنی هەموو ئەو شتانی کە ئێمە باسی دەکەن زۆربەی هەرە زۆری ئەو کۆمپانیانە لە کار کەوتون بزنەسەکان ئیتر بزنەسەکەی بزنەسێکی بچووک بێ بۆ نمونە من لە ماڵەوە یان دوکانێکم هەیە لە ئەوروپایان لە شوێنێکی ئاوایش دەفرۆشم بزنسێکی بچووکە کەوتووە بزنسێکی هەیە بزنسێکی مامناوەندی هەیە تر ئەیجەنسیەکی هەیە دیسان بە هەمان شێوە کاری تێکەوتووە تا دەگاتە ئەوەی کە بزنسێکی زۆر گەورەی وەکو با بڵێن مەطعامێکت هەبی چینی مەطعامێکت هەبی چێشخانەیەکت هەبی کە لە زۆربەی شارەکان لە زۆربەی جێگاکانی وڵاتەکە هەیە هەموو ئەوانە کاریگەریان تێکەوتووە و لە کار کەوتون لەگەڵ ئەمەشدا کەوتنی بۆرسە دواتر گرافێکم هەیەتانی پیشان دەدەم لە ڕووی کەوتنی بۆرسەوە سەیرکردم بزانە شێری کۆمپانیا گەورەکان بەرەو چه ئاقارێکی خراپ ڕۆیشتووە تەمان کە باس لە ئابووری دەکەن سێ کۆڵگەی سەرەکی ئابووری هەیە کە دەتوانی تەواوی ئابووری پەک بخا و هەڵاوسانی ئابووری دروست بکە یەک لەوانە کاڵای جیهانی ئاڵوگۆڕی کاڵای جیهانی نازانم بە کوردێک پێ بەتەواوەتی پچی پێ بڵێن بەڵام هیوادارم ئەو تەرجەمەی باش بێ مەبەسمان گلۆبال سپلای چین ئیتر چۆن تۆ بۆ نمونە کۆمپانیایەکت هەیە کۆمپانیەکی تەلەفۆنت هەیە لە ئەمریکاوە بۆ نمونە ئایفۆنت هەیە بەڵام لە سینەوە تەلەفۆنەکانت بۆ دروست دەکرێ ئایپادەکەت بۆ دروست دەکرێ کۆمپیوتەرەکەت بۆ دروست دەکرێ لەوێو دەچێ بۆ ئەوەی ترە ئەو ڕۆژە سێرم دەکرد تەنانەت لە ئەمریکا سەدا هەشتا و شەشی ئەو دەرمانانەی لە ناو ئەمریکا دەفرۆشرێ دەرمانی نەخۆشی ئۆشتانە لە سین دروست دەکرێ و ئەم شتانە هەمووی کاریگەری ئەو پەتایە کاریگەری لە هەموو ئەو شتانە کردووە کە وای لێ کردووە ئەو سوپلای چینە بە تەواوەتی پەچی بکەوێتن مووچەی خەڵک لە زۆربەی وڵاتانی دنیا گرفتێکی زۆر گەورەیە هەر لە کوردستانەوە نیە هەر لە عێراقی هەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست نیە لە زۆر جێگای دنیادا ئەمە توش بووە بەتایبەتی لەو جێگایانەی کە حکوومەت شتێکی ئەوەی نییە کە بڵێتن وەڵام مۆزەفی دەوڵەت هەیە وەکو بۆ نمونە زۆربەی وڵاتەکانی ئەوروپا ئەمانە تێکەڵ چێشێکە لە ڕووی سیستەمەوە تێکەڵ چێشێکە لە نێوان حکوومەتی لە نێوان کەرتی تایبەت تەنانە دەگەر تۆ مۆزەفی حکوومەتیش بی گرێبەستێک لەگەڵ حکوومەتی بۆ هەتا هەتانی ئەو گرێبەستە کاتێکی کەمی بۆ کاتێک دامدراوە جا ئەوانەی کە لە دەرەوە کار دەکەن لە دەرەوەی دامدزگاکانی میریش کار دەکەن ئەمانەش تۆشی گرفت کەوتون و بۆ نمونە تۆ لە ڕستۆرانتێک کار دەکەی ڕستۆرانتێک ئێستا نەکراوەتەوە داخراوە باشە بچی بژی حکوومەت بۆ نمونە لە بریتانیا بڕیاری داوە هەموو ئەوانەی کەرتی تایبەتیش سەدا هەشتای موچەکەیان وەربگرن بەڵام پرسیار لێرەدا ئەوەیە لە ڕۆژنامەکانی بریتانیا و لە دەزگاکانی ڕاگەیاندن ڕۆژانە باسی لێوە دەکرێ و حکوومەتەکان باسی لێوە دەکەن ئایا تا چەند دەتوانی بەردەوام بیتە ئەو سەدا هەشتای موچەی خەڵک بدەی ناتوانی بۆ هەتا هەتا بەردەوام بی ئەگەرچی لە وڵاتێکیش یەکێکە لە وڵاتە زلهێز ئابوریەکانی جیهان هەروەها ئەوەی تر کە زۆر کاریگەری لەسەرە کە بەرهەمهێنانە وەکو دەزانن ئیتر کە کۆمپانیاکان و کارخانەکان و بزنسەکان کەوتن بەرهەمهێنان نامێنێتتر ئەو بەرهەمهێنانە لە هەتا لە شتی خواردن بێ لە شتی بەکارهێنان بێ لە هەموو ئەوانەی تر کە دوا خۆتان دەزانن مەبەسمان چی نامەوێت زۆر درێژێ پێ بدەم بەڕێزان ئابووری جیهان ئەگەر سەیر بکەیت ببوورە بەر لەوە شتێکی ترم هەبوو نازانم چۆن دەگەڕێمەوە یەک دقیقە ببوورن لەگەڵم بن بگەڕێمەوە ببوورن دیسان هەمان هەڵام کردەوە ببوورن ئەوەی تریان کە لە ڕووی ڕامیاریەوە بوو ئەوەی کە گۆڕانکاری لە سیستەمی بەڕێوەبردن دروست بووە کاریگەری لەسەر پرۆسەی دیموکراسی هەبووە ئەتر ئەوە وای لێ کردووە چەند ڕۆژێک بەر لە سەرجێتان لێ بوو کە چانسلەری ئەڵمانیا ئەنگلا مێرکل بڵێ پەتای کۆرۆنا مەترسیترین کاریگەری لەسەر پرۆسەی دیموکراسی هەیە نەکە لە ئەوروپا بەڵکو لە هەموو دنیادا ئەمانە لە خۆیانەوە وانەڵێن دواتر هەندێک شتێک پێتانی پیشان دەدەم کە
چی وای کردووە سەرۆشی یەکێک لە بەهێزترین وڵاتەکانی دیموکراتی دنیادا بڵێ کۆرۆنا هەڕەشەیە لەسەر پرۆسی دیموکراتی لە ئەوروپا و لە جیهاندا. هەروەها باس لەوە دەکرێت کە پرۆسەی بە جیهانی بوون گلۆبالیزیشن یتر لێرەوە کۆتایی دێ ئەوە نامێنێ کە بەپێی بۆچوونی شارەزایان و پسپۆڕان تەمان پێیان وایە کە ئەوە نامێنێتن بۆ نمونە وڵاتێکی وەکو ئەمریکا کە وەکوۆیکی ئێستا باسمان کرد کە ١٨٦ دەرمانەکانی لە وڵاتێکی وەکو چین دروست بکرێت لەمەودا هەر ئەم پەیوەندیە ئەو ئاڵوگۆڕە ئەو سپلای چەینە لە نێوان ئەمریکا و لە نێوان چین و لە نێوان وڵاتانی دیکەدا ببنێ. پێیان وایە ئەمانە هەمووی گۆڕانکاری بەسەردا دێت. دواتر تاوان دەبینن باسیان دەکەین سەری ئابوووری وڵاتانی جیهان بکەین. زۆربەی هەرە زۆری وڵاتانی جیهان تووشی ڕسێشتن دەبن لە کۆتایی ئەم ساڵەدا. بۆ نمونە سەیری کەنەدا بکە لە یاخود سەیری ئیتاڵیا بکە یاخود جاپان بکە لەو گرافیکە لەبەردەستانە دەبینن چۆن لە ماوەی ٢٠١٩ بۆ ٢٠٢٠ و سەرەتای ٢٠٢٠ وڵاتێکی وەکو کەنەدا سەتا نزیکەی شەش اقتصادەکەی هاتووتە خوارەوە، یاخود وڵاتێکی وەکو فەرەنسا یان ئەڵمانیا سەتا ٧ و سەتا زیاتریش هاتوونەتە خوارەوە. ئیتر لە کۆتایی ئەم ساڵەدا ئەمانە تووشی هەرەسێنانێک دەبن لە ڕووی ئابوریەوە کە زۆر زۆر خەتەر دەبێت. هەر ئەوەش وای کردووە کەسێکی وەکو بۆ نمونە ماکرۆن وەکو کۆتەی شنێکە لە دەیبینن دەڵێ پێویستە ئێستا بێت لە ترسناکترین کارەساتی ئابووری ئەوروپا و جیهان بکەینەوە. نمونەی ترشی دواتر باسیان دەکەین کە چۆن پێیان وایە ئەوەی کە ئێستا ڕوودەدا لە ئەو کاریگەریی کە ئەم پەتایە هەیەتی لەسەر ئابووری کە لە مێژووی ئەوروپا و جیهاندا بە تایبەتی جیهانی مۆدێرن لە ١٠٠ ساڵ و ١٥٠ ساڵی ڕابردوودا ڕووی نەداوە. هەروەها ئەوەشە سەرۆکی IMF پێمان دەڵێ لێکەوتەکانی پەتای کۆرۆنا زۆر لەوە وێرانتر دەبێت کە پێش بینیمان کردبوو لە ڕابردوودا. یان ڕۆژانە ئەم قسەی سەرۆکی IMF سێ ڕۆژ بەردە ئێستا سەیرم کردووە. لەم دوسێ ڕۆژە زۆر شتی خراپتریش هاتوونەتە پێشەوە. سێ ئەگەر سەری وڵاتی چین کە یەکێک لە وڵاتە هەرە بەرزەکانی هەرە گرنگیەکانی ئابووری جیهان وەکو گوتمان ئابووری سین، ئابووری ئەمریکا، ئابووری ئەو جێگایانە کاریگەری هەیە لەسەر ئابووری هەموو دنیادا. لە ساڵی ٢٠٠٨ بۆ نمونە هەر بابین تاربێنمەوە کاتێک عەقارات لە گۆڵدن ساکس و ئەمانە کەوت شێوازی مۆرگێج و ئەمانە ئیتر تەواوی ئابووری جیهان کەوت. ئیتر کەوتنێک بۆ پێنج ساڵ و شەش ساڵش تاکو سەرەتای ئەم ساڵش سەرەتای پار و ناوەڕاستی ساڵی پار نەیتوانی بوو وەکو خۆی هەڵسێتەوە. جاکە سەری وڵاتی سین دەکەیت بۆ نمونە لە گرافی دەستەسەپا دەبینی لە ساڵی ٢٠٢٠ ناقص ٦.٨ کە ئەمە لە مێژووی چین بە تایبەتی لە ماوەی لە ساڵی ٩٠ەکان و تاکو ئێستاکە شتیوار ڕووی نەداوە. لە گرافی دەستەڕاستەکە سەیری بکەن لە مانگی یەك بۆ نمونە کە لێرە ئەمە هەیە لێرە مانگی یەك سەیر بکەن ئابوریەکەی چۆن هەستاوەتەوە سەتا پێنجە ئەمە ببوورە مانگی شەش ئابوریەکەی ئاوە بۆ شێوازە هەستاوەتەوە تا دەگا بەچێ تا دەگا بە مانجی یەک و مانجی دوو و مانجی سێ تربزانە چەند هاتۆتە خوارەوە ئابووری ئەم وڵاتە. سەری ئابووری ئەمریکا بکەن. ئابووری ئەمریکا تەنها لە ڕووی ئەوەوە سەیری بکە چەند خەڵک کاری لەدەستداوە. ئەگەر سەیر بکەی لێرە با پێتان پیشان بدەم لێرە ببوورن زۆر شارەزای ئەو مەسلەی تەکنەلۆجیا شتەنیم بەڵێ لێرە ئەگەر سەیر سەیر بکەن ئەبینن لە سەرەتای مانگی چوار بەس ئەو خەڵکانی کە کاریان لەدەستداوە سەروی سێ ملیۆن ئەمانە لە ماوەی ١٧ ١٧ دا دواتر هەفتەی دووەم نزیکەی ٧ ملیۆن دواتر ٦ ملیۆن و نیو زیاتر لە ٦ ملیۆن و نیو ئیتر ئاوە لە ئەمریکا خەڵک کار لەدەست دەدا بەو شێوازە لێ هاتووە. هەر ئەوەیە لە دیراسەیەک بۆ سەنتەری بروکینز یان
پەیمانگەی بروکینز کە یەکێکە لە گەورەترین تینک تانکەکانی دنیا بە تینک تانکی ژمارەیەك دەژمێردرێت لە دنیادا پسپۆڕانی ئەم پەیمانگەیە کار لەسەر هەم بوارەکانی ئابووری و کۆمەڵایەتی سیاسی و هەموو ئەم شتانە دەکەن لە دیراسەیەکی زۆر زۆر گەورەدا بۆ حکومەتی ئەمریکادا یەکێک لە بیرمەندەکانیان کە دەیڤد ویسڵە دەیڤد ویسڵ پێی وایە ئابووری ئەمریکا بەرەو هەڵاوسانێک دەڕوات کە لە مێژوودا وێنەی نەبووە ئەم قسەیە زۆر زۆر گرنگە کە کەسێک ئاوە بۆ دەسەڵاتدارانی ئەمریکا بڵێ هەڵاوسانێک ڕوودەدا لە ڕابردوودا لە مێژوودا وێنەی نەبووە ئەمە زەنگێکی زۆر زۆر مەترسیدارە کە لێی دەدات هەر ئەوەشە وای کردو حکومەتی ئەمریکا $2 تریلیۆن تەرخان بکە تەنها بۆ یارمەتیەک بۆ بزنەسە بچووکەکان و هەروەها بۆ بابەتی تەندروستی خەڵک لە ئەمریکادا سەری ئابووری چیم بکەی جارێکی تر پێتان پیشاندا بۆ ببورەوە دووبارە دەبێتەوە لێرە سەیری بۆرسەی جیهان بکە بۆرسەی جیهان تەنها سێ نمونەم هێناوەتەوە یەک لەوانە نیکی دواتریان داو جۆنز ئەویتریان فوتسی بزانە شێرەکانی ئەمانە لە ستۆک مارکێتەکانە بەرەو چ ئاراستەیەک ڕۆیشتووە ئەگەر سەیر بکەن لە مانگی یەکەوە کە دوای ئەوەی لە سین پەتای کۆرۆنا بڵاو بووە لە وهانەوە دەست پێکرد دواتر بۆ ویلایەتەکانی دیکەی سین و دواتری تر بەرەو هۆم جیهان کە سەرەتا بەرز دەبێتەوە مارکێت وەکو گرافی دەیبینن لە قەلەقیەکدا دەژێتن هێدی هێدی لە مانگی سێ بەتەواوی دێتە خوارەوە بەڵام ئەم جەمپەی کە کردوێتی لە مانگی سێ بەرزان ئەگەر سەیرێکی بکەن ئەم جەمپە کە لێرەوە لە مانگی سێ لە مارچەوە ئاوا دەست پێکردەوە هاتووتە خوارەوە زۆر خەتەرە ئەمە بەدەگمەن نمونەی هەبوو لە چەند ساڵی ڕابردوودا ئیتر ئێستاکەش دەبینی لە چ ئاستێکدایە ئەم سێ شتە گرنگەی مارکێتی جیهانی لە دوای ئەوە سایکە نرخی نەوت ئەمە تا حەدێکی زۆر پەیوەندی بە ئێمەشەوە هەیە چونکە ئێمە یەکێک لەو ئابوریانەن کە پشت بە نەوت و نرخی نەوت دەبەستین لە جیهاندا سەیرکە لە گرافی دەستەچەپ لە ئەمریکادا نەوت چۆن هاتووەتە خوارەوە بە شێوازێک کە لە هەفتەی ڕابردوو نرخی نەوتی ترشی تێکساس گەیشتە ئەوەی کە تۆ هەر بەرمیلێک بکڕی $37.63 بدەنێ بەس بۆ یەک بەرمیل نەوت بکڕی لە کۆمپانیەکانە کە ئەمەش لە مێژووی ئەمریکادا وێنەی نەبووە ئاوا بەو شێوازە بێتە خوارەوە هەروەها لە دەستەڕاست جێگە سەیری بکەن نەوتی برێنت کە چۆن لەو مانگانەی کە کۆرۆنا دروست بووە سەرەتای دروستبوونی کۆرۆنا تا ڕێگاتە ئێستا بەرەو خوارەوە هاتووە ڕۆژانەش بەرەو خوارەوە دەیوازان ئێستا کە نرخەکەی $19 و شتێکی ئاوایە لە دوای ئەوە بەڕێزان سەیر بکەن بابەتێکی زۆر گرنگ هەیە دەمەوێت قسەی لەسەر بکەم لێرەوە ئەویش ئەو گۆڕانکاریە کە ئێمە باسمان کرد کە جیهان بەرەو گۆڕانکاری دەڕوات بەڵام بابزانین ئەو گۆڕانکاریە چۆنە یەکێک لە بیرمەندەکانی بریتانیا کە بیرمەندێکی گەورەی ئیقتصاد و سیاسەت و تیۆریزانێکی گەورەیە سایمۆن مەیر سایمۆن مەیر پێی وایە لێکەوتەکانی کۆرۆنا ئەوەیە کە جیهان دەبێت سیستەمێک هەڵبژێرێ بۆ بەڕێوەبردن و بۆ حکومڕانی ئیتر ئەو سیستەمە یاخود کەپیتالیزم دەبێت ئەگەر بە کەپیتالیزم بمێنێتەوە پێی وایە وەکو ئەوەی لە گرافەکەدا هەیە ئەگەر لە کەپیتالیزمدا بمێنێتەوە وەکو ئەوەی ئێرە ئیتر بەرەو بەربەریزم بڕوات بەرەو سیستەمێکی بەربەری دەڕوات یاخود ئەوەیە پێویستە سۆشالیزم هەڵبژێرێ کە ئەویشیان وای لە دێتە کە بەرەو میچوەڵ ئەید دەڕوات تەبان گرافەکە لەوە موعقەترە من نووسینەکەم لەبەردەستە لەو ڕۆژانە چاپ دەکرێت و بڵاو دەکرێت وتر تەواوی شتەکە لەوێدا هەیە بەڵام ئەم بیرمەندە پێی وایە ئیتر جیهان لەبەردەم ئەم کەپیتالیزم و سۆشالیزمە ئیتریان ئەوەی بەرەو دەبێ بەربەریزم بڕۆیان بەرەو ئەو بڕواتن کە سەلامەتی و پاراستنی ژیان و قوتی خەڵک دەبێ ببێتە ئەولەویەتی حکوومەتەکان یا وەکو گوتمیان ئەوەیە پێی وایە بەربەریزم هەڵبژێری کە هیچ سیستەم و هیچ دەوڵەت بوونی نامێنێ و ئیتر تێک دەچێ یاخود ئەوەیە دەبێ بە شێوازی سۆشیالیستیانە لە ڕوانگەی ئەوە تەبان ئەمە گرفتی خۆی تێدا هەیە من قەناعەتم تەواتەوا لەسەر شتەکەی ئەو نیە بەڵام ئەمە یەک لەو شتانی کە باسی لێوە دەکرێت کە ئەگەر ستێت سۆشالیزم هەڵبژێریتر بەرەو ئەو میچوەڵ ئەیدە دەڕوات کە پاراستنی خەڵک و
قوت و ژیانی تەندروستی خەڵك دەبێت بە ئەولەوێت حکوومەتەکان. بەڵام خۆتان دەزانن ئەگەر هەموو ئەو لێکەوتە ئابوریانە لەسەر بەڵێ کاک دکتۆر نەهرۆ ئێستا بۆ 20 دەقە قسە دەکەیت دەتوانین 5 دەقەی تر تەرکیز لەسەر کوردستان بکەیت تەرکیز لەسەر کوردستان بکەیت باشە تا زۆر زۆر بەخێرایی زۆر داوای لێبوردن دەکەم زۆر بەخێرایی ئەگەر ئەم کاریگەری ئابوریانە هەبێتن کەواتە هەندێک بیمەندی جیهانی چیان پێ چی دەڵێن بۆ نمونە فۆکۆیاما و تارناس پێیان وایە ئەو مەسەلەی گلۆبالیزیشنە ئیتر تەواو کۆتایی هات لەمەو دوای ناتوانین باس لە گلۆبالیزیشن بکەین چونکە بەرەو شوێنێشتر بەرەو ئاقارێشتر هەنگاو دەنێن کە پێشتر نەمان بینیوە یەکێک لە بیرمەندەکان ڕۆبن نیبلس کە سەرۆشی دایرەکتەری چاتام هاوسە پێوایە کە پشتی ئیکۆنۆمی جیهان دەشێت بەو کۆرۆنا ڤایرۆسە یەکێک لە بیرمەندێکی تری هیندستان کە پێشتر ڕاوشکاری سەرۆشی هیندستانیش بۆ پێوایە ئەمە سەرەتایەکە بۆ گەڕانەوە بەرەو ناوەوە هەر وڵاتە دەگەڕێتەوە بۆ ناوەوەی خۆی و ئەو سەرمایەهەیەکی لە ناو خۆیدا دەوێت بەکاری بێنێتن پۆل مەیسن بە هەمان شێوە پێوایە کەپیتەلیزم ئیتر بەرەو کۆتایی دەڕوات ستیڤن والت یەکێکی تر کە لە بیرمەندێکی ئەمریکیە و زۆر لە کۆشی سپیش نزیکە پێوایە کە جیهانی و جیهان لەمەو دوا داخراو دەبێت و جیهانێکی ناسیۆنالیستی دەبێتن وڵاتە زلهێزەکان بە تایبەتی دەگەڕێنەوە لە ڕووی اقتصاد و لە ڕووی ئەسکەرتاری و لە ڕووی هەژمونی خۆیان دەگەڕێنەوە بەرەو ناوەوەی وڵاتەکانی خۆیان ئێتر زۆرانی تری ئەوە وەکو باسم کردووە قسە لەسەر دەکەن دواخاڵی ئێر لەم پێیجە ئەوەیە زۆر جار ئەوەی کە مەیر باسی دەکا و ئەوانەی کە نیۆ کۆنسەرڤاتیڤەکانی وەکو فۆکۆیاما ئەوانە باس دەکا شتێکمان بیردەخاتەوە کە هێزی ڕاست و هێزی چەپڕەوەکان لە دنیادا زۆر لەگەڵ یەک متەفق نین بەڵام هەردووچیان خەریکە دەگەن قەناعەتێک کە ئەو کاریگەری ئابووری و کوشندەی کە کۆرۆنا هەیەتی لەسەر ئابووری وڵاتەکانیان پێویست بەوە دەکاتن کە هێزە سیاسیەکان پێویستە یەک بگرن ئەو یەکگرترن دەبێت لەسەر ئەساسی مەسلحەت بێکەواتە لێرە بیردەوە دەکرێتەوە زۆر جار لەوانەیە هێزی ڕاست و چەپ لە دنیادا یەک بگرێت دێمە سەر عێراق کە عێراق لە چ بوارێکدایە لێرەدا تەمان لە ڕووی ئابوریەوە عێراق وڵاتێکە بەرەو ئاقارێکی زۆر خەتەرناک هەنگاو دەنێتن ئیتر کە ئابووری زۆربەی داهاتی گەورەی عێراق لەسەر نەوتە نەوتیش گەشتۆتە ئاستێکی وا کە ناتوانێت بە تەواوی بیفرۆشێت لە 1525 نەوتی عێراق پێویستە کەم تر بنێردرێتە بازاڕی ئەوروپا بەهۆی ئەو ئیتفاقێکە لە ئۆپیکدا هەبوو هەروەها ئابوری عێراق ئیتر کە نەوت تەقریبەن بە دۆلارێک تەکلیف دەکا بۆ هەر بەرمیلێک عێراق ئێستا لە دنیادا دەیەوێت زۆر زۆر بە هەرزانتر نەوتەکەی بفرۆشی کەس نییە لێی بکڕێتن ئیتر ئەو 80 بلیۆنەی یان ملیارەی کە باس دەکەن لە ئیحتیاطی عێراقدا هەیە تا چەند دەتوانێت دەری بێنێ و نوچەی خەڵکی عێراقی پێبدات لە ڕووی ڕامیاریەوە عێراق گەشتۆتە ئاستێک کە دەسەڵاتی ناوەڕاستی عێراق و باکووری عێراق بە کوردستان و هەروەها باشووری عێراق ئەم سێ دەسەڵاتە یەکتر ناگرن تەنانەت لە ناو دەسەڵاتەکانی وەکو شیعە و وەکو ماڵی سونە و تەنانەت ماڵی کوردیش ئەمڕۆ لێکترازانی گەورە هەیە کە ئەمانە وایان کردووە کە چەندین مانگە عێراق نەیتوانیوە حکوومەتێکی هەبێتن حکوومەتێکی تەنها کاربڕێکەری هەیە و تاکو ئێستا سێ کەس دوو کەس ببورن سەرکەوتوو نەبوو نازن کەسی سێم سەرکەوتوو دەبێیان نا عێراق لە نێوان بەرداشت و لە نێوان ملل نەمی ئەمریکا و ئێراندا هەیە کە بابەتیشی دروودەژە بۆ کاتم نەماو ناتوانم زۆر بپرژێمە سەری تەنانەت ئێستا ئەمریکا بیردەوە دەکاتەوە کە ناتوانێت هەموو سەربازە هەیەتی لە عێراق بێلێتەوە لەگەڵ نەیتۆ یاخود ناتۆ ئیتفاقێکی کردووە کە تەنها چەند سەربازێک چەند یونیتێک لە عێراقدا بمێننەوە کە زۆر زۆر ژمارەیان کەم بێت تەنها بۆ تەدریب و بۆ مەشق پێکردنی سەربازانی عێراق لە دژی تیرۆر و هەرەشەی تیرۆر لەسەر عێراقدا هەرێمی کوردستان بە هەمان شت تووشی گەورەترین گرفتی ئابووری بۆ تۆ ئەمە دوا شتم دەبێت کە باسی لەسەر بکەم گەورەترین قەیرانی ئابووری کە تووشمان بووبێتن لە چەند ساڵی ڕابردوودا کە دەڵێن لە چەند ساڵی ڕابردوودا مەبەستم ئەوەیە لەو کاتێک کە ئێمە تیجارەت و ئابووریمان دەست پێکردووە ئەم گرفتەیە کە ئێستا تووشی بووین و کوردستان لەژێر قەرزێکی زۆردایە و زۆربەی
هەرە زۆری موچەخۆرانی کوردستان لە کەرتی حکومین کە موچە قوتی ئەو خەڵکە لەسەر حکومەتە مچەکانیان بدا و هەرێمی کوردستان دیسانەوە لە بەرەوەی ئابوریشی سەربەخۆی نیە بەشی زۆری لە بەستراوەتەوە بە عێراقا ئەمانە وای کردووە کە هەرێمی کوردستان تووشی گرفتی گەورە بێت دواتر دڵنیام زۆر پرسیار و وەڵام دەبێتن کە قسەی لەسەر بکەین لە ڕووی ڕامیاریەوە بە هەمان شێوە هەرێمی کوردستان دو پەیوەندی زۆر گرنگ دەیپارێزی یەکیان ئەو پەیوەندیە کە لە نێوان هەولێر و بەغدادا هەیە کە ئێستا بەداخەوە زۆر باش نیە و هەروەها پەیوەندیەکەی تریان ئەوەیە لە نێوان پارتە گەورەکانی هەرێمی کوردستان ئەو پارتانەی کە لەناو حکوومەتدان بە تایبەتی لە نێوان پارتی و یەکێتیدا ئەمەش گرفتی تێکەوتووە ئایندە چۆن دەبێتن لە هەرێمی کوردستان دوو ڕێگا هەیە ڕێگایەکیان چارەسەری خێرایە کە دەتوانین پەیوەندیەکان ئەگەر لەگەڵ عێراق بەرەو باشی بڕۆ ئەگەر حکومەتی بەغدا حکومەتی ناوەند حکومەتێک بێ ڕێز لە ماف و شایستە داراییەکانی هەرێمی کوردستان و ئەو تایبەتمەندی کە هەرێمی کوردستان هەیەتی ڕێزی لێ بگیری ئەمە چارەسەرێکی خێرا دەبێ یاخودا چارەسەری درێژخایەنمان هەیە کە پێویستە بژانەوە لە کەرتەکانی دیکەی وەکو کشتوکاڵ و وەکو ئابووری و وەکو سیاحە و هەموو ئەوانەی تر کە دواتر دێنە سەری وە لەو نووسینێک کە ئامادەم کردووە چاپ دەکرێت ئەم شتانەی تێدایە هەرێمی کوردستان تەمان ئەمە قەیرانیان دەرفەتە تەمان قەیرانە بەڵام لەم قەیراندا دەرفەت دروست دەبێت بڕوا بکەن بەڕێزان هەر کەسێک بتوانێ هەر قیادەیەکی سیاسی بتوانێ خەڵکی هەرێمی کوردستان ئەم پێکاتە جیاوازانی هەرێمی کوردستان لەم قەیرانەدا یەکەم بپارێزی دواتن دەرباسی بکا بەرەو ئایندەیەکی گەشتر ناوی دەسێتە مێژووە وەکو زۆربەی هەرە زۆری سەرکردەکانی سیاسی ئەم وڵاتە جا بۆیە پێم وایە ئەم قەیرانەیەکی ئێستا توشمان بوو ئەمە دەرفەتێکە بۆی بتوانین ئەو سیستەمە دواکەوتووی کە چەندین ساڵە بە میراد لە ڕژێمەکانی یەک بە دوایەکی عراقەوە بۆ مەماوەتەوە تاکو ئێستا کە لەسەری دەڕۆین لە ڕووی زەریبەوە لە ڕووی بەرهەمهێنانەوە لە ڕووی ئیبداعەوە لە ڕووی تەنانەت تەکنەلۆجیاوە لە ڕووی زانکۆکانەوە لە ڕووی خوێندنی باڵاوە لە ڕووی خوێندنەوە لە ڕووی هەموو کەرتەکانی تر کە ئەوانەی تووشی بووین تووشی قەتیسمانی وەکو لە زۆنگێکی قەتیسماودا بین نەمانتوانیوە هیچ پێش بکەین تەنها لە چواردەوری خۆمان لە بازنەیەکە خولای نەتەوە خولای نەتەوە بودجێی دەوڵەت و حکوومەتمان بردووە ئەمە دەرفەتێکە بۆی بتوانین ئەم سیستەمە دواکەوتووە چاک بکەین و بەرەو ئایندێکی گەشتر هەنگاو بنێن ببوورن من دام نابوو تەنها دە بۆ 15 دەقیقە قسە بکەم بەڵام کاتەکە زۆر ڕۆیشت لە ئەزموونی ئۆنلاین نیشمان بەگشتی کەمەیتر بۆیە من داوای لێبوردن دەکەم کاتم زۆر گرتن دکتۆر هێمنجان زۆر سپاس دەکەم ئێستا پێم خۆش ئەگەر هەر پرسیارێک شتێک کە بۆیتر بتوانین گفتوگۆیەکی باشمان هەبێت زۆر زۆر سپاس کاک دکتۆر نارۆ زۆر سپاس بۆ ئەو سەرنجە باشانت کە تیشکت خستە سەر کۆمەڵێک بابەتی جۆراو جۆر پەیوەندی بە ئابووری و سیاسی دنیاوە کوردستانیش من لە شوێنی چاتە نووسیم هەر بە ڕێزێک دەیەوێ بەشداری بکا ناوی خۆی بنووسێ بەشێکی باشیەوە بە ڕێزانەی ناوی نووسیوە پێم وایە بۆ دڵنیایی جۆریە بەڵام هەر بە ڕێزێک دەیەوێ بەشداری بکا چونکە ناوەکان هەموو دیارە تەنیا بنووسێ بەشداری تکایە ماوسە سالار نیازی بوو سالار چوار سەرۆکی بەشی سیاسەت پێێنندێنێ دەوڵەتەکان لە فاکەلتی یاسا و زانە سیاسەکان و بەڕێوەبردن پێم وایە ئەو بەنیاز بوو قسە بکە ماوە سالار جەنابت بفەرموو پێشەوەی جەنابت قسە بکە هەر بە ڕێزێک دەوێ قسە بکە تکایە بەس بنووسێ بەشداری ئەو کاتە تێدەگەم کە جیاوازی لە نێوان ئەوەی دەوێ بەشداری بکەن ئەوەی دەوێت تەنیا بۆ دڵنیای جۆری ناوی بنووسرێت چیە ماو سالار بفەرموو برە دەستات خۆش کاک دکتۆر زۆر سپاس لە بۆ جەناب و لە بۆ دکتۆر نەهرۆی بەڕاستی لە جێی خۆی بۆ ئەو سیمینارە بابەتەکە بابەتێکی زۆر فراوانە زۆر شت هەڵەگرێت کاک دکتۆر نارۆ چارەگەچی دانابوو ئەمن هەر یەکەم جار دنیا بووم لەوەی بە چارەگێک تەواو نابی ئەو هەموو بابەتە ئابووری و سیاسی و هەو هەموو لایەنانە باز بکرێ بەڵام خۆشبەختانە باش بوو بە بەڕاگەیشتی بەو 20 دەقەیەش شتی باشە دەرکان بەڵام ئەوەی جێی هەندێک تێبینی و پرسیارم لە دروست بوو بۆ نمونە لە ئەوەی لەو ئەو شارتەی کە دات نابوو لە کاتێک ئەگەر جیهان بەرەو هەر وەکو کاپیتالیزم بمینێتەوە
برو بربري اروا باش اول يعني بوتي برو بربري اروا اي اما الامادي عمل او كشي امادي ياخذ شرط بدواوي وكل حرب عالميه كم دوم ياخذ چشکان تنها او سیستمی کپیتالیسم اگر لناو بچی برای بربری آرواتن چکه براستی برای نارون بو ولو جنابت گوتت زوری حالا گری بابت کشتی بلاوکنو بلان بس اگر حکارکی پیم برای زور سپاس کم او یک خالی دومم سیارکی لیر لوی دروز بو کاک دکتر لکاتک بون مونا او کمپانیا زخمانی دنیای چندین سالا لکاتک کدره لخلال حفتک دو مليار يعني مليار يعني او دم مليون دولار زرره إيه اگر او زرره كربي لحفتك ابي لحفته كاني بيشترش او قازانزه كردبي باش او قازانزه هر رقم بوا ياخد او دهاته شكه چه چون نتوانن برگي دو حفته ياخد مانگك دو مانگي كشه چي زيهاني وابگرن آيه ليره آيه او زا سياركه ليره درسته بي آيه سيست پيدا چونه و بسيستمي بانكي پيوسنه لدنياه که هسته کم بزده بی رقم بی اگر نه امن اگر با ملیار ملیار دولار ما بیا بی برگی چکه امریکا با رو برو بونوی او ویروسی دو تریلیونی دانه ای کمپانیا هی با ترمیون دولاری ای چون نتوانی کمپانیا که این خاص بلند ما سالا چون که کمالک خلچی دیکش بریاره بشداری بکن پیما بی کمالک سرنزی باش کرد کاک دکتور نهر زور سفاز ما سالا کاک دکتور نهر لکو تایی دا پیم باشه جناب نوتکان لای خود بنوسی چکه تصور دکم باشه گله پرسیاره کان دوباره د بنیان لینچان پیکو د بیکا دګری به استفاده کردن لکاتکا استاب رز ما مرسا هندرین احمد یحیا فرما وساندری طبعا من بس رد موانی نه نوسی و ما وساندریم فرما داس خوش کار دکتور سپاس له بو دکتور نهرو کوا زانیاری کانی شیک له ګری ما زانیاری کانی زو به سپاس کای تنها یک پرسیام له بو رز دکتور نهرو زاگروس اویش باسی له پاره احتیاطی دولت عراقی که تقریبا به نزدیکی او رقمی که لکنم نه 67 میلیارد دلار که راست نزدیکی لوانه 8 میلیون دینار عراقی که به تو اگر عراق درسی بو بر زیاتر یعنی زارش که عراق بر دارمانی دیگه آبوری با چون که بخود ازان هر ولایت دست به پاره احتیاط وزارش دیگه آبوری بر ولنا اتسونسی سپاس کردم بسش دست خوش ماموسا هندرین استا سرعی برس نشبیر جمیل قطابی به شیاسا کاک نشبیر بفرمو دست خوش به کاک تور زور سپاس با کاک تور نهرو با باس کردنی و بابت گرنگانا بسیار اکم لای کاک تور نهرو هیا باسی دارو خانی عبوری که لسال 2008 باس لیو حکارانه که حکار دارو خانی عبوری لسال 2008 ببلام بینی ما لسال 2008 نرخی نود گشت برسترین آستی که $130 و ازان تی پاری کرد پیوه که یعنی گشت بینه زرشت نرخی نود بگاته و آسا و آبوری زیان و کردستان و عراقیش به تایبتی ببو جیت و یعنی کنده و اولاتان عربی که پیش به نود دبستن زرشت هلسنه و پره به آبوری که خواه امدن زور سپاس نشبیر جیان برس پیموه بس ری پیمان خالد برس پیمان خالد بله نمزانی یعن خطابی یعن ما مستعی برس پیمان خالد اگر پیمان خان حاضر نیا ما مستعی مزفر ما مستعی مزفر مصطفی دست خوش دکتر یعن تنها دست خوش لیه دکتان دکم تنها یک پرسیارم لبرز دکتر نهرو هیا با بیلو بو سونی او آینده کردستان لروی آوری و لروی سیاسی و رو چی دارو تر آونده زور سپاس زور سپاس برس عبدالرحمن جلال بله دست خوشی تانی دکم منیش لای خوم و ما مستعان پرسیارکی من اویا برز دکتر نهرو تقریبا زور گشت بینانه باسی ل وضعی خواه من کرد لحرمی کردستان که لوانه در فتیک بیگو برو پیش بردن و برو باش بون و آنه لکات اگده لعراق هیچ امیده که باش بون نیه امش بخواه من حال من اویه که ده زانین یعنی چون گشبین انا بروانین او وضعی که چه آره من دکات زور سپاس
زور سپاس بریز ماوسا گووند جوتیار ماوسا گووند اگر ماوسا گووند حاضر نیا بریز دکتور رزگار سعید کامیان حاضر بسنون کاک دکتور من تاول تصور دکم آخر بجداریا کاک دکتور رزگار بله زور سپاس کاک دکتور نهرو با او سمیناره بریزد والا من یک دو پسیاری کم هیا و سرنجی کشم یعنی که دور آیا تو پیتوایا که ایمه لآبوریا اگر این او بو او کسا دا آبوریا که لسال 29 تا 33 لدنیا رویدا بطایبت لامریکا و خاله کی تریش استا اگر سیری آبوری کردستان من باس کردستان نکم به نمونه وردگرم راست دا هات نماوه کمپانیا کان کارکانیان توابونن بلام لهمان کاد دا تو اگه سیر که خرجیات خلق لبرانبر امیانا زور زور کم بویتا و داهات کان رنگ کم بوبن بلام لهمان کاد دا خرجیاتش کم بو تو پیتوانی اما یک سان یک دروز بکاتا و جاره کتر زور سپاس زور سپاس کاک دکشور نهرو آخر بشداری قطابی بروار زرار باویش بشداری بکا دوائی درفتک با جناب دبه که لده دخوال آمان دو بروار جان بله سلام دکتر همیان سلام بو دکتر مالفاق خیر اوی راستیم پسیارک مال دکتر نهرو دکتر نهرو اگه بتو هری میکروستان مال فینفت رادست هری میکروستان بکد رادستی عفوا عراق بکد پیتوایا عراق داوای همو مال فکان هری میکروستان ناکد زاری شیتر سپاس زور سپاس برزان زور سپاس بو سرنجو پرسیارو کومنت کانتان کاک دکتر نهرو کاک the flow is yours فرمو بله زوزو سپاس مامسا سالار طبعا او جرافيكا باسم كرت تسوار دايمنشني تيدا يتر بلام بغشتي تسوانا تو يان دولتشي سوشيالي يان دولتشي كابيتالي تيا يتر اوه لنسينك دواتر حزكي بتايبتش بود دانيرم دولتا كابيتالا كان دائما همشتك لدسالات دسانتر وشور دابيتو غرينجي بهاو الگوري کالاد گرینجی به هاو الگوری کالاد داتن بربریزما که اوه که سنتر بونی نمینید اگر لحالت اگر سنتر بونی نمینید لو اگر سنتر بیتوانی آو بردوان بیتوکیم باز لچن منگی چی پتای کرونا دکن اگر دو سال و سه سال بخینه ده بسی بسر بیتن یعنی اگر وکو ده هاتو بیر بکیتو طبعا اقتصاد چون ده توانی برگی او بگرید بسیاری دوام دو بو که لحالت اگر لچن هفته و چن مانگ و چن سالی را بردو ده هاکیان هبو استاکن نتوانن برگی ام کارساته بگرن بلام سیارک لیره ده اوه که او همو بزنزه هرز دهینه چه ده توانی او بزنزانه حل بستینه تو بونمونا کرتی فروکوانی بونمونا بزنزی بچو بونمونا همو او لو کرتانی تر ده قرضی امولاتانه لاستیک ده که دتوانی رای بچشه ای که او نمایتر یعنی که او بینچمارکه هی که دوی او دی والیو ده بشته کنی که دی والیو به خطر نتوانی حلسته که تنها بو هرسینان عقارات لامریکا ده وایلی بیتن ایمه ده سال جیرو ده او کارسات آبوی بین کل جهان داده به استا چیپ کن که بل وکوی که شارزان باسیان لکه دو هنده گلا نمونه کنیم هینا و که جهان شتیو آوی بخودا نبینیو زور او تر بطمعا زیادتر ام هاویی آشیشه بتوانین دواتر بیکوا قصه زیادتریش بکن نمونه زیادتر بهنینو من گرافی دیکشم للایا سبارت با پسارکه مامسا هندرین عراق برو درمانی آبوری درو بله اتر او پاره احتیاطی که لعراق ده هیا تا 36 میلیون بلیون ده توانی رای بکشت یعنی اوی که هیتی تا 36 بلیون لدوی او دی فالیو ده بی اگر زیاد راب چشتن ام گرفتی که عراق هیتی هرمی کردستانش پیه و به هماشه و دنالینی لموتی خلق و لقوتی خلق و لمشتانه که عراق ده هات گورکی لنوتا که ساکن ناتوانی داوای کردو که بازارخان جیهان به حد دلار کمتر دی فروشه لولاتانی اوپیک اگر لی بکرن وکو سپیشل دیل دی بفروشه بو این افروشه تن اوی که لمخزنکان ماواتو جا عراق برای او کارساته آبوری هنگاو داره سرباری اوش عراق ولاته که
گرفتی سیاسی هست، گرفتی لینوان پکاتکانی خوی هست، گرفتی سنوری هست، گرفتی تیرورزمی هست. یعنی هرشه تیرور تاکوی سطوانه بو، هرشه اوی هست که ولاتانی دیکه هجمونیان هست لناو عراق دا. ولاتشی وکو سعودیا چندین پروکسی هست لناو عراق دا، ولاتشی وکو ترکیه ایران، اما نه پروکسیان هست لناو ولاته که همو ام قیرانان سیاسیه که بونی هست، قیران آبوری کشی بسر دا بره اولا برو کارساد دروا. بلان مکو گوتم، اما نازانین کشه تندرستی که پتای کرونا تا کی بردوان ببی ام لوکداونی که اصلاحه تا کی بردوان ببی او نازانین و چند منگی تر بخانی خود اگر وی ویدوام و سیمی پتای کرونا ها بجاریشتر لمنجی دو یازده لسین دست پیبکات و لگل ورزی انفلوانزا که زور خلشی شارزه است باز لوده که لورزی انفلوانزا دیسان و وزبی دوامی ام پتا بلاو بونوی پتا که دست پیدا که تو دیسم براوی جیهن تشنه دکا ایتر امان نازانی تاکیده بی بلام آوا بردوان بی عراق براو کارساتی چی آبوری زوری گوره دروا. ما مستا نشبیر جمیل لیاسه داله ل2008 که جیهن قیرانی آبوری هبو نرخی نوت 130 تا 138 دلار و 140 دلار جروش راسته که بلام دنیای اوروپا و امریکا بتایبتی زوز و توش قیرانی چی گوره بو اوی که پاره هبو لولاتانی او ولاتانه هبو که پشکن با آبوری نوت دبست. بلامیتر ل2013 ام برو خوارو هاتو و لو ولاتانی که روشالاتی نوراز بتایبتی لگل هاتنی داعش و امانیتر توشی گرفتی گوره بونو به همان که اتش نرخی نود زور به شوازه چی برچاو دابزی که نود گیشت 60 دلار لعراق ازمه اقتصادی رویده استا که کمتره لبیز دولار زور زور خراب نرخی نود برز دبیتو بیر لو دکریتو دلن نود برز دبیتو بلان زور استا ما وای ببینی که لماوی منگی کدو منشتر ام نرخ دبیتو 100 دلار و دلات 80 دلار آوا برز ببیت و زور زور استما آوای لبیت چون دیسان وقت گوتم اما نزنین ام لوگ داون او قدخی هاتو چو معنو لمالا و لکار کلکنی کمپانی اکانی هاتو چو ایتر با فروکوانی و بگره تر دگه تا پاسکن و مشینکن و همو آنی تر آوا لکار دکن و خواست لسر بنزین و لسر نوت و اما نکن دبیت و نزن تا چن اما بردان دبیت. ما مسلم زفر دلی آینده کردستان برو چه دقواد؟ آینده کردستان و حکومتم ایما لبردم دوریانشی زور نخواز راو داین لحالی استاد لوانه چهر سری خیره تا حدی چی زور ارکیش قرز به و کردستان اگر رکوتنشی باش هبه لگل عراق دا کمن واینا بینم عراق بتوانه ام رکوتن لگل هرینی کردستان که لبرد چندین هوکار که زور دورو دریجه امشن و بلان لگل اوش دا عراق بداخه و که اویلی هاتو اما نتوانین لپروسیشی دریج خاین دا بتوانین کار لگلن عراق بکین هر دا صلاتیک دا گوره چند سالک باش دواتر خراب دا بی اوی تر دیل او خراب تر یعنی شتشی هیوا بخشنیه تو بتوانی بینای لسر بکی لگل عراق دا باشترین کنترکت لگل عراق هبه و باشترین لکتگیشتن واجوب کن ببرچای ولاتان دنیا دا بلام لهمان که دا جاریوه هزدکی بفویک هموشتیک دروخه. آینده کردستان ایتر اوه لانساتشی نزیگ دا لوانه استن به رگایشی باش هبه بایی تاو لو قیرانه دا درباز بیچو که نکر کردستان همو ولاتان دنیا توش قیرانه که بون و لروشالاتی ناوراستش سرباری تیرور و سرباری مرگو سرباری شر و سرباری الکترازانی پیکات کمالایت کن و رامیاری کن ام قیران آبوریشی لسر بای من واینا بینم که من چند روژه که چند هفته که بتوانین تا همه و قیرانان لسخو من لادن هیوادارم حالا بم بلام لهمان که داده به زخل لسر او کم و او قیران سر دروز بود در فتح که بای ایم بو حتا حتا او سیستم برای براکی کونه که هی لکردستان دا بیگورین هیچ شوینه چی دنیا دانه با او همو موظفه ها بیدن. ام دروس کردنی هم موظفه تنها پرته کردیخان و پرلمان و حکومتی کردستان دروستی نکردوها. اما شته چی با ماوی اما
ميراتك بو من ماوتو لهمو أو دا صلاتاني لعراق و لروشالاتي ناوراز دا حكميان كردو اي تر كلتوري خلقك واي دروس كردو كي تر تواهو كتو لزانكو تخرج كردو بيستو حكومت ايشت بو بيستو بيستو حكومت معاشت بداتي بيستو حكومت عرزت بو دابي كدو اي و تسان صالة فرمان باري حكومت لقال الله ويك لجهان دا اشتوا بونينيا من نام بازلوب كم كمن دجي اوم كخلق عردي هبه و پاري هبه و حكومة يارمتي بدا بلام برزان عمله هيت سيستمي شي پشكرتو دينيا دا بونينيا يعني جا اما درفتك بو اما بتوانن بطواوتي لو كرتان دا چاكسازي بكين هنده كرته لكردستان دا بونتا بارگراني بسر دولتو بسر قوتي خلق بسر عبوري ولاتو يقل لوانا كبيري خلق بيري شكل ناكاتو بون من وزارتي شو وكروشن بيري باشا تو السينما وشانو وكلتور وشاب وبلاو كدنو ورزش تبي امانا دا بي سرچاوي دا هاد بن بو دولت وكو هم شوينش الدنيا سيك لولاتان يا اوروبا مثلا فوتبول ياخد موسيقى سينما فيلم نازم امانا تسد دا من جماري او رقم امو بردستا يقل مقرن جيتان لما دكتور بس دكتور زندان كتير دكتور زندان كتير يا خود حتى كرتي خويندني بالا أمانا أم كرتانا كذكرية ببنى السرچاوي داهات بلان بودا بودا السرچاوي داهات بمجوي بدرجاي مجوي همو عراق دا للسيستمي براي وبردني عراق وشتيوه ما نبيني ويتر همو او بوكا همو خلق دكرية بموظف وسياساتي كونتينمنت پیرو دکرته که سکیوریتی اوی بده خلق کاری هیت بو حتا حتا ولایی دبی بو تو توله ده صلات با بکیف خود چی دکی بی که استا درفته که هاتو تا پیشو بو حتا حتا ام نظاما بگوارم بویا من گشبینم لاینده چی دو ده که کردستان دتوانه امشتانه برزسته بکه و ببی یشک لولات مدرن و گرینگکانی روشالات و دنیاش چکه نمونه ولاتی وکو ایمازورن لرشالاتی ناوراس که بچوکن ولامتوانیانا لصفر و دست بیبکن ببن با اقتصادی چی گوره یک لوانه اسرائیل بولمون ایتر زور ولاتی دیکش که جماریان وکو ایمازو توانیانا زور ببخشش بیش بکون بلان بچی با گورانکاری لو سیستما نخوازرا و ناشرین و خرابی که هیا لولاتاني عربي إسلامي ده. كاك عبد الرحمن زلال دلت تون دلت من توزه جشبين بوم لوي كردستانا تبماي او قصاني كردم استاكا بسر او ايندي كردستان برو تي استيك دروا لنوان تارسرشي خيراو لنوان تارسرشي درش خاين ده تارسر خيرايكا تا حده چی زور من پیموه زحمته بلان لچهر سر درش خیانه که دا ام گوران کر یعنی بکره پیموه ولاته که مجالی اوی تی دا زور پیش بکره لگل اوش دا که اگر لگل عراق بگین رکوت نامه اک راست ایما پیستیمان ببودجی خو بحق و ما فی خو معنی لعراق دا لبودجی که بی بلان اگر نگیش نسر هیز رکوت نامه اک لده هاتو دا عراق زور شده پیستی به ایما دا بیگ لوانه لمسلی غاز و نوت پیستی به ایما دا بی لسرچاوی او پیستی به ایما دا بی لکشتکال پیستی به ایما دا بی کوات ایما بونمونه هلب سیکرته بجانوی چی گوره بکین لده هاتو دا ولات عراق دوچاری او دا بی که به اگر دو ولاد بجین اگر لناو یک ولادش بجین به شوازه چی فیدرالی پیستی به حریمی کردستان دا بیتن زبای لعنده چی دور و دویش دا پیموه ایره مجالی اوی تدا حریمی کردستان زور بباشی پیش بکیو ایتن دکتر روزگار بسیو ایکر آیا عبوری دگره تو وکو اوی لیده که سالی 1923 کرویده با هوی او قیرانه و دوی زنجی جیهانی یکم و مبستی او بو وابزم دوی زنجی جیهانی یکم دوی تر ویروسی کشنده اسپانی پیموه اصلا زور لو خراب تره هنده لو شتانه که باز دکره للیان سنتر گرینگه کنه و لو راپورتانه دردسین لو کس شارزه و پسپورانه که باز لدوخی بوری جیهان دکن باز لو دکن که استا که زور زور خرابتر لو کاتی که هیا و لبیرشتان به ایما لولاتی چین لوهانو لکوتای سالی رابردو
لوکداون دستی پیکر قدغی هاتو چو معنو لما لو امانا دستی پیکر دوات اللہ بشکانی دیکی سینو دستی پیکر لمانجی سیوا لولاتانی روش حالاتی ناو راستو قدغی هاتو چو تا حدی دستی پیکر لأوروپاش تا چن حفته چش برلیست تا حفته کد روشش برلیست لزوربه ولاتکان هاتو چو هبو و استاکل لزوربه ولاتکان قدغی هاتو چو ازگی لسوید نبیاما کسی چتای بتبابتی چی دیر لرسی خومانی پیو ناشنن ام دارمان آبوریا زور زور کاریگری کشنده تره لسالی 1923 رجی خلق زور زیادتره لدنیا ده انترستی خلق زور زیادتره و زور خو کاری تریشه که باسی لیوکن کریان وابزانم که پرواز جلال بو اگر ملفی نود را دستی عراق بکریت و پیما عراق مهانه که با حریم کنسانی و دگریف بریفته که هلس نود نیه اما او اتفاقی که لگل حکومت عراق دا کرابو لسالی 2014 و کتای 2014 که شایست دارای کن و موسی خلق للاین بغدا و برده انا باو کمی نوتی کمی نود که دمان فروشی تمان توانی چند منگزاریک موچه خلق دابی مکن لحرمی کردستان دار و دواتر او اتفاقی که لگه حکومت که عادل عبد المهدی کرا نزور ناسن او تفاصیل که بلان بس هر بو برچان رونیت او بو که لبرانبر او چندین منگه چندین ساله که بغداد شایسته داره او موچه خلق چی حرمی کردستانی نمردوا تا کتای 2019 حرمی کردستان نوده که دفروشه بوی بتوانی قرزکانی بش شکل قرض کانی پیدا داده و لسه بهانه که با حرمی کردستانی و دگرن و پیمای گرفته که لزور لوزیات را تنها نود به گرفته که گرفتی هژمونی ولاتانی دیگه لنا عراق دا گرفته که بطاعتی سیاسی اینجا دواتر آبوریه گرفته که لسر او یاری سیاسیانی دکریتن که چه ده سالان لبغدا دگریته دست چه ده بی با پالوانی او جنگی که لعراق ده هیتر تا کتایی پیموایا گرفتی اما لگل عراق ده هر بردوام ده بی تا او کاتی اما لگل عراق بین و اگر ناساریش بین هل لگل عراق بی او گرفته هر بردوام ده تا اوی که ده سالاتی که لنبولاته ده لبتایبتی لعراق ده دروز ده بی که دان بمافی خلچی حریمی کردستان و تعداد مندیکانی کلتور و زمان و چوارچی اوی سنور و همو امشتانه ده گره ام گرفته لگل عراق ده هر بدوان ده بشن ببورن دیسان و زور دریجه خواهن زور بخیرهی قصه کنده که انتشکر بابته که زور تیر توسله بابته که زور رهندی زیاواز لخو ده گره لحل رهندی آبوری و بگره تا ده گه تا تندرستی و سیاسی و کومالایتی و حتی سایکولوژی و یتر و هم رهندانه یتر که وکوتم هاویری چی زور آوچیشه بده دقو بیزدقو ساعت یک و دو ساعت نگه نهیز در انجامه یک بلام ده توانین پیم و با قصانه که کرد من سر داوک لبردست منه ها به که جیهان لچه استگ ده و ایمال او جیهانه ای که دوساری قیرانی آبوری و سیاسی و تندرستی با تو ایمال چوه دن. زور سپاس. زور سپاس کاک دکتر نهرو. ما مستانی برس خطابی یعنی خوشوی. زور سپاس با بجداری همو تن همو من بوین لا. ما مستان تها پی موابید سرنزه چوه دن جویم جلی بو. بله ما مستان تها. فرمو. کایتو والا دکورستان دیکم من داوری برندیک کم نکرده تاکید میکنم حاضر هم هستم. فرمو. وکو داوری برندیک اگر نه حضم کل بدایتی ل وکو دل باب دکی کایتور نرو آماده بن. والا دست خوشی لیکم کایتور بالام پیمای ابو هندک تناقض لکسکانی کایتور نرو هبو. زهی و دارم بغلش فراوان لیم ور بگیرن. فرمو. اول لایک دریتن اول لایک دریتن حکومتی عراق ویستی لا ناو پاش کوردستان زور پیش که دویستی به نفت و غاز یعنی کوردستان دی لا چش دری چشکانی ام لسر ارا لاقل ارا لسر نوتا تو لا چش دلی والله او پیستی به ما ابيت لر نوت و غاز الا لا چش دری چش ما او است اما دنیا او 215000 برمیلش بلی ریکا گیتور نهرو او پرسیاری کم پرسیاری دوم تو کا گیتور نهرو با ام برق واقع بین بین هیچ ولاتیک اقل اسرائیل مقارنه ناکیتم تو کردستان دی لگل اسرائیل مقارنه بکی اسرائیل تندین ولار یارمتی در مساعدی اسرائیل آخر تو چون برزم
كردستان مقارنة كي لقى ولاتي توكو إسرائيل يعني إسرائيل وهم زبلاحي خوي ولاتي شيء زبلاحي وكو أمريكا يلفال بشتا ولاتي عربي كاني هم لفال بشتا أو سرن زيد يوم سرن زور باش زوصفا زور براسكونا دم زور براسكونا أون بيبلي تو بيتواني أو كورونا أو كورونا سلمان دي كاو بيش كوتني أوروبا تنهاش تيجي نظريبو او پیش کردنی و تنهاش تیجی نظری بو فرمی ست تماشا که ولاتی چی پیش کردنی وکو ایتالیا، فرانسا، المانیا، روسیا او هم ولاتانا فرم او ولاتانی عربیه که زناب کن زور نرزی بون با ولاتانی اوروپی فرمی ست کلتوی کن فرمی ست مثلا لروی کورونا هر زور باشترن توانیان زور بسر دازال بون ولاتانی شرق الاوسط و اسیوی کتی بو شوازه بر بلاو بون لزور شید کش لروی تعلیم عالی خوینی بالا اس منافسي ولاتاني زور بيشكلت أكاو زور سباس كاكتور يوادارم بس إنك شكراوان لي مواربي طبعاً أنا أكيد أكيد زور سباس طبعاً أقر نازم لواني أربيع مكام يعني نغيشتي أمدنغ بطاوتي نغيشتي أيتر بزواب زانم دكتور هيمن أقر هلا بوم راسم كو من بوتم لده هاتو ده عراق دتواني حريمي كردسان دتواني كاريگري هبيت النصر عراق ده بتابتي لروي غاز باشه چکه گازی سروشتی له حریم کردستان ده زوره کیستا عراق له ایران و بویده گازی سروشتی حریم کردستان خریکا بجال یعنی سرمایه ته ده صرف کردو له گاز ده هر وه دومیان له کیشی آوا کده توانی حریم کردستان ده توانی یارمکی عراق ده وتم دیسانو دوباره ده کوم له ده هاتو ده بنه گیستا وتم مله بردم دوشد ده هندیک چاره سری استا که زور زحمت بلام تار سری ده هاتو اگر بر شوازش درست برای بچه ایتر حریم کردستان ده زور پیشکوتو تر ده بله جگه کند عراق ده چکه عراق پیشتی با گازی حریم کردستان پیشتی با آوی حریم کردستان پیشتی با زراعی حریم کردستان هر و پیشتی با گشت گزاری حریم کردستان لده هاتو ده ایمه ده توانین وابین که بتوانین هم سودمان همه به عراق هم پیش بکنین زول لزیادت لعراق کاک دکتر نهرو عراق مینه لدر عراق بود کاک دکتر نهرو کاک دکتر نهرو هلا سر مسئله زراعت نمونه چی جوانه دو روشه لکوبنوه چی انجومنی زنکو باز کرد که لیچه اگل سالکانی زو بس خیاری سیده کند خواه اگر اون نمونه باز که با برزان بله کات خوی که ابلقی عبوری لس عراق ده هبو ایتر سیستمی او کاتی دولت و بعث و امانه هیچ رگه ساریک نما که دبه هم مشتک لنا خودا برهم بگینن حریمی کردستان یک لو جگه نبو که توانی بو همو عراق سودی هبه هر بو زنیاری تن تنها خیار لس سیده کند بشی همو عراقی دکن تماته و خیار و نازم همو بر همه کشتوکالی کانی زور بی هر زوری بر همه کشتوکالی گرینگه کان لکردستان و با همو عراق در روی که عراق توانی برگه ام ابلق آبوری بگیره لکاتی خویده جا امانه نمونه که دوام من کردستان به هیچ شوازه با اسرائیل مقارنه ناکم نک با اسرائیل به هیچ شوانش تریش مقارنه ناکم بلام ایمه دا بیسیب کن لزیهان دا که دمانه سیستمی خومان بگورن دا بسیری او جگه نبکن که پیکاتان لیمون زیکا یا خود شوین جغرافیان لیمون زیکا من بس من اسرائیل نیتر من بس من اوروپا و امریکا و ولاتان اسلامی و تناند ایرانش یک لولات گرینگا کانه که بیست سودی لیورگریب بتایبتی لمسلی زراعت و تکنولوژیا امشتانه دا اما یعنی ولاتشی وکو سنگافورا هم او جگانه من مقارنه نکر بلام اگر ام سیستمانه سیر بکن که لکاتک دا هیچ یعنی با چون توانیو یعنی ام بوجانه گوره لعبوری و لبرای بردنی دولت و ده متزگاهانی دولت ده بکن ایمه بو نتوانیم بکن لولاتشی وکو سنگافوره که لسردمه که نسین دیویز نمالیزیا دیویز او فرد را بو توانیان بتوانن ببن بو ولات کاریگری جیان بو ایمه نتوانین اوه یعنی مقارنه نیه بلیم اسرائیل چی کری ایمهش بابچین واب کنی تر ایمهش دبین بشت نخیر بو شوازه سیرم نکر اوروپا پیش که خالی سیمتا لگلتم هر اوش شوای کردو که کسی چی وکو فوکویاما چند سالک برده استا کتیبه چی نوسی لکتیبه که در باز لوده که پیش کلتنی تکنولوژیا لأوروپا نها لأوروپا و امریکا و لولاتانی پیش که اوانی که پیش کلتو نستاون و به شوازک پیش کلتو که بالانسک نمو لنوان خلق و لنوان تکنولوژیا ده ام بالانس ام فراغ وای کردو هر کاریگریک
کاریگری شو بتایبتی جهانی بیتن سیستمکانی هرز بینه ایتر اوش بو وایلی هات منو دکتور هیمن سالی پر که فوکیاما هات با کردستان چون با سیمینارشی هول زنکوی کردستان بسی لوا دکرتنانه دگر با شوازه بروا دستواجهشی بکره اینه که استرونایزیشن آف دو ویست که اوروپا و امریکا یا خود ولاتانی روش آوا جوریک د سیستمی شرق الاوسط یان تیدا د جوریک د شوازی اتناند او بعشایری دی گوت او عشایری کی بونم له العراق ول لبنان ول شونانه د بین ال ولاته کانی دی کج د بینینو جا او کتابی لنسینه شی هبو کلاش اف سیویلایزیشنز توزک دور درج به عنوان خی طوام لبینی بلان کلاش اف سیویلایزیشنز باز لو دکاکا ام پیشتونه او پیشکوتنی که لتکنولوژیا ده هیا مجالی اویتی ده هیا زور به اسانی بروخه هر از بس سیستما که بین اینک تکنولوژیا که بروخه ما بستم آوانیا جا لو رو راستا بلام اتو پیدوابه ایم الوان تاکوی ساش پیشکوتو ترین اقتصادی ایم اقتصادی چی پیشکوتو ترین سیستمی برای بردن من سیستمی چی بهز نیا سیستمی زریبه من سیستمی چی بهز نیا سیستمی اوی لدوای قیرانه که بتوانین حل بستین و سیستمی چی بهز نیا لهمو حالتان ایم زوزو لدوای اوروپا و ولاتان غرب دین بلام اوان نیان توانی او فراغی که وکو فکوی اما باسی دکه که دروز با بله لوانا زوزو راست زور زور سپاس که دکتر نهرو برزن زور سپاس با اوکاتی بخشیتن یوادارم همو من سودمند بوبین ازمون چینوی بو و زور خوشحالم با دیداری که دکتر قیسی لیره زور به او برزنه دی که از وجودم بینین که دکتر قیس زور زور خوشحالم با دیدارت ما مستانی برز قطابیانی هجا هیوای شوچ خوشم با دخوازم ازمون چینوی زور باش بو پی موابی چانسی دیکه منده بی که زور بابتی دیکه گرمو گرهن که بوشیوی با آنلاین گفتگوان لگل کن ایواره چی خورد ما اولک منش زور سپاسنده کم بومنش ازمونش تازه بایی توزک سیره که سیری شاشه اگده که قصده که تو زور بیزارش که خورد نبینی پریزنتیشن دی بلام که وادارم پیامکان گیش بن اگر هیسی جنبه ایتر درگای چند بیرو باسونش جیاواز لنیوان من در کرابه تو هر یک در روانگی خوی و هر یک در روانگی او زنیاریانی هی که اوشتانی که دخوینه تو لو روانگی و بتوانی شتیک گلاله بکا بردک بخاطر سر ام دیواری که هی لسر ام بابتا کارشی باشمان کردو زور باشکواتا زور سپاس برزن با بجداری تن با جوگرتن تن و با کات بخشین تن هیوای ایواری چه خوش با همولک دست خوش هر بجیم خواهتن لگل من دست خوش اگه در تمه